کە میللەت خراپ بوو، کاربەدەست ئیمامی عومەریش بێ دەرەقەتیان نایە. ئیمامی عومەر هەر لە سەردەمی خۆیان لەبارەی ئەهلی حیمس و ئەهلی کوفەوەی فەرموو، ئەعیانی ئەهل کوفەتە و حیمس. ئەیو بەڕاستی ئەهلی کوفە و ئەهلی حیمس دەسەوسانیان کردووم، نازانم چۆن حوکمیان کەم. بۆیە میللەت کە لاڕێ بوو، باشترین کاربەدەستی هەموو دنیا گیرە خوا بەدەستیەوە. ئەی فەرموو إن وليت عليهم لينا استضعفوه وإن وليت عليهم شديدا شكوه. ئەی ئەگەر کەسێکی نەرمونیان بکەمە کاربەدەستیان لاواز یەکەن و ئەو وەختە نایەڵن حوکم بکا لە نێوانیانە. ئەگەر کەسێکی بەهێزیش خەمە بکەمە کاربەدەستیان ئەنجا ئەو وەختامان هەموو ڕۆژێن شکاتی لێکن چیان لێکەم. ئاگادار بە. ئاگادار بە میللەتێک کە لاڕێ بوو لەسەر فیتڕەت لای یا لەسەر دین لای یا بەخوا کاربەدەستی باشیش ناتوانێت بیگێڕێتەوە و هەر کاتێ هەر میللەتێ لەسەر حەقیقەتی دین بێ هیچ کاربەدەستێ ناتوانێت حکومی بکا بە دین خۆی نەبێ بەس کە لەسەر حەقیقەتی دین لایە ئەو وەختە کاربەدەستەکان ئەتوانن بە هەر شتێ بێ حکومیان کەن شەریعەتی گاور بێ جوولەکە بێ هی هەردووکیان بێ هی کوفر بێ حکومیانەکەن پێی. بۆ؟ لەبەرئەوەی ئەمان ئاگاداری دین نین و ئامادەش نین دین پەیڕەو کەن. ئی خۆ برا بەسیترین حوکم بۆ نمونە حوکمی سفوری خۆمە ئایەتی صریحی ئەڵڵای لەسەرە ولا تبرجن تبرج الجاهلیة الأولى چەند دایک و باوک هەیە جێبەجێی ناکا لەسەر مناڵەکەی. چەند مێرد هەیە لەسەر ژنەکەی جێبەجێی ناکە ئەوە چیە لەو بازاڕێ ها ئێ تۆ خۆت لە ماڵەکەی خۆتا بۆ قورئانە حکم ناکەی بۆ سنەتە حکم ناکەی بۆ هاوارەکەی بۆ غیری خۆت جارێ خۆ چاکە ئەگەر هەموو کەسە بەردەرگای خۆی پاکاتەوە شار پاکە بێتەوە. بۆیە بەڕاستی با ئێمە هەر هاوار نەکەین بۆ سەر خۆشمان ئەگرێتەوە. هەر یەکە لە ئێمە چەندین کەس پەیوەستە پێمانەوە کە لە حوکمی ئەڵڵا لای یاوە و ئێمە زۆر بێباکین لە ئاستیان. جاری وایە کوڕەکەی خۆت ئەبینی نوێژ ناکا ناچی بیگری بیێنی نوێژی پێ بکەی. کە پێ شێوترێ ڕسول الله صلی الله علیه وسلم فەرموویەتی لە حەو ساڵیە فەرمانی پێ بکە نوێژکە ئەڵێ جارێ حەو ساڵی مناڵە کە پێ دەڵێ لە 10 ساڵیە نەیکرد لێی بدە ئەڵێ لێدانی چی با بە چۆن شتی وا تۆ خۆت گوێ نادەی بە حەدیث حیسابی بۆ ناکەی حکمی پێ ناکەی ئەی هاواری ژەکەی ئەڵێ با سەرو خۆم کاری پێ بکە. بۆ ئیمامی شافعی ئەفەرمێ، کیفما تکونوا یولی علیکم، خۆتان چۆن بن کەسانێکی ئاواش ئەکرێتە سەرکردەتان. بەڵێ ئێمە بانگی سەرکردە ئەکەین پێی ئەڵێین ئەبێ بگەڕێیتەوە بۆ قورئان و سوننەت حوکم بکەی، واجبی سەرشانمانە، بەڵام بێ بە ئێوەش بڵێین کاکە، بێ بە خەڵکەکەش بڵێین لێگەڕێین خەڵکەکە بمێنێتەوە لە جێی خۆیان، نابێ شتی وا بە خەڵکەکەش بڵێین و خەڵکەش بێ بچێتەوە بە خۆیان. و ئەسڵەن ئەگەر بێت و خەڵکەکە چاک ببێتەوە بچێتەوە بە خۆیان ئەویش ناتوانێت بەوە نەبێ زیاتر حکومیان کە ئەگەر ئەو بیەوێ بەوە حکوم کا سبەینێ ئەبێ زەخت لە خەڵک کا بێ زەخت لە خەڵک کا بێ خەڵک بگرێت لەسەری بێ خەڵک عەزیەت با لەسەری ئەنجا وەختەش ئەڵێم بۆ ئامان لێکە ئێ لەوە پێشیش ئەوان حکومی دینیان نەویست. بۆیە بەڕاستی میللەتی خراپ کاربەدەستی باش ناتوانێت ڕاستی کاتەوە، ئەبێ خۆی هەوڵبا خۆی چاکە. لەوانەیە بتوانێت بەشێک بگۆڕێ، بەشێکی چاکیش، بەڵام بەراستی بەشی خۆی هەر ناڕەحەتی تیایە و بچووکترین بێ ئاگایی ئەیانگێڕێتەوە سەر باری خۆیان. بۆیە دوایی کە عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ وەفاتی کرد، یەکەم فیتنە لە کوێوە هاو؟ لە کوفە و لە بەسڕەوە هات، دواتریش لە حیمسەوە هات. ئەوە مەسەلەکەیە.